لو ماوی دا ماوی یک سالی را بردوده به هوی کسی لعنتی دیکه و چند لعنتک مسیز لبین من دهت چی کردوه و اما ولامی خومن داد تو ولامی اما شرطی خومن هیا و اوی اتویجک دست پیب کرد اتویجشی جدی دست پیب که شرط که من اوی اشکر به شرط که من اوی او زختانی دسر کردستان هیا نمینه او آن مسئله ای من که لاموانیا کمر اسلامی ایران هشت تا گیبیت او قناعت که کاری واب که و ایمش خبرتی خواهم دش به رژیم به هیچ جوری قرار نگرید. یهات کاسم رانه که بسیار ایتر آوا جا که حسین جا ایتر آوا من در رانه کم ئێما خوازیاری چارەسەری پرسی کوردی لەرەگەی سیاسیەوە ئەوە کۆماری ئیسلامی ئێران بووە کە لە توولی ئەو چند ساڵەدا زەبروزەنجی بەکار بردووە. بەڵام بەپەلا باشە؟ ئەرێ ئەرێ بڕۆ ئەوانە هێنە. ئێمە لە هەموو کات زیاتر ئامادەگی ئەوەمان تایە بەرەنگاری کۆماری ئیسلامی بینەوە و پێمان وایە دەبێت کۆماری ئیسلامی بڕێ کۆماری ئیسلامی یەکی لە ڕژیمە دیکتاتورەکانی ئەسراوە لە ئێستا دەزانن یەکی لە وڵاتانێکە کە لە ناوچەکە کێشە و ئاڵۆزێکی زۆری نیاز مكرمان سي جوان تشيزي وش هلا تينا تاني داعش انا فوز تاعي تكاري بويرا كوجنيكي بيجمرغا هاتو ميداني خبات وشكم هالغركا بور رزغاري نتوكم ونجتماع كم لدسي داغير كرانو بتاي بيت رزغاري جناني استملكراوي روشالاتي كردستان Я буду их характеризовать.